زۆرم نمایە تەواوی هەر 100 200 پەڕم مایە. ئا. مۆبایلم دوێ، مۆبایلم دوێ، مۆبایل، مۆبایل، مۆبایل. وەرلای، وەرلای کوراتی، وەرلای، دوای قسە لەگەر دەکەم. با بخینین جارێ. ئەڵڵا لەو پەردە جوانەی هاتیم، گەلەک جوانە. وە چی ئەو پەردەیە؟ زۆر شازە، زۆر جوان. هاتیمە پانکە جوانەی ئەوها دەسوڕێتەوە، ئەگەر ئەوها سوڕە بەوە جوانتر بوو. کوڕم، هیچت ناوێ لۆت بینم؟ نا دایە جان، دەست خۆش بیتن. یەک سنی کتابم لۆ بینە، عیلمم لۆ بینە، عیلم تێدەگەی، لەگە یەک بەرداق جوگرافیای لۆم بینە. دەست خۆش بی، ئەم دەخینم. ئێ برا کاکە، دە بەخۆت بڕۆ مێشکم، بەخۆت، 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 ئەوە بڕۆ مێشکم، مێشکم. یعنی لۆ لە بەرکەم لۆ بەس ژیانەکەم خۆشم. برا شەش نەفەر لەما شەش. ئێ. لار هەفتم دا. تازە شەش نەفەر لۆ هەم نەفەر بگراوە جیتری نییە. گورە کاکە، هەر شەشم بە عەربی دادا. ئێ. مەجال هیچم نەدا، ئاخری کەس ما خۆم دا بەر مستە. سارە پێ دەردەهات، ئاخر سۆت گۆرانی پێ کردبوو. کابرا مەگرتەوە نییە، بەس وە سەر چۆن پێ دەکرێت گۆرانیەکە، هیچ ڕەحمە من نابوو، دامە بەر مستان. دەتگۆ مەعمەل مسلم دانایە. ڕاست تەلەفۆنە. ئەلۆ، باش کاکە، شەڕی چێ؟ و بەڕاز وارەی؟ چەند نەفەرن؟ باشە و باقۆ ئەمەیسی ڕەشم لەگەر مەڕۆن بۆ هاتی. باشە دەی. ئەمە بە قورعان برام تووش شڕی بووە. وەڵا. سێ نەفەرانی دەیارێ وەڵا. بە قورعانی بۆ بەشەو بەشەر نایەوە. ئەی سێ ساعتە بشەشە لە چیا؟ ئەخە پێشێ برا تەلەفۆن کاک نیەکەشکە موعیدم دایدێ، بەخوا دەی بچمە شەڕی 4 لۆ 5. وەڵا ئەی بە ئەمە مەڕۆ. ئەمە بە تەنچ بکەم. ئەگەر نا بەنای من بڕۆ شەڕەکە ساردەمتەوە. ڕاقۆ دەکەن، ئەی ڕاقۆ سەرێ تووە. وەڵا تو پیاوی. باشە، تەکن عەمە ئێستا دێمە، باشە. چی عەمە؟ عەمە ئێستا دێمە. چۆن؟ عەمە وەڵای ڕەمەزان چ خۆشە، منت خوا برام. کورە خنکان، دەتەنە ئومێد خۆم پێ ڕاناگیرە، مردم بە قورعان. سەبرەکتەری کاکە، من شتی بۆ ڕۆژە نیمە، سەبرەکتە بێ. یەک بەرداق ئاو نیشتمانمە، ئاو لە چێژیان کوشتمی. ئێستا قسەشکە بانگەدا، سەبرەکتەبی، باشە زەگم. خۆم پێ ڕاناگیرە بە قورعان، زۆر تێنیمە، زۆر. سەکی. خنکام لە تەنە کوردە لێم گەڕە کاکە دلێم. پیسە سێ دەخۆی، عەیبە. ئێستا بانگەدا، خوا عەفت کە. ناتوانم کورە خۆم. کورە سەکی. یەکم یەکم. حمل من مازانیە من. ئەلۆ. ئومێد دەگۆ تو؟ عەمۆ چییە؟ قورعان لە بیرم کرد، باشە ڕەمەزانە. برا عەیب ناکەی، شەمت بەخۆ نییە؟ عەمنت نەمینێ؟ نەمزانی، لە بیرم کرد والله. باشە جۆرم داوە ڕۆژ مشکا کە ئاوام دێ. ئەیوە خۆڵی. خۆیان بەس ئەو جارە نازیان بکەی لەو دەرد و بەڵای قورتار بم، خوایە جان، ئامین. ئالۆ. حەمە کوی؟ باشی برام. نایە پارچی بخینین؟ نا ئەڵە کاکە، من نامە پارچی لۆ خیندێ کاکە، لۆ بەم مرن ئەمن دێم، پێم ناخۆشە بەڕاستی ئەو دارانە دەبینم ئاو نەدرێ، هەر لە ڕووی ئیسلامیشەوە گوناحە بەڕاستی. ئەخۆ شەریف کردێ لۆ چی کاک؟ لۆ خۆم شەریف کردێ کاکە. لە بە سەف شەش گەڕایەوە دەزانم. لە بە سەف شەش نییە، من گەڕای بوومە مزگەفت، هەر بە خۆم خولێ موسڵمان بوونی خۆم بوومە، تێدەگەی؟ ئەوە بە تەماشم حەج و عومڕەش بکەم. قەپات کەم. وەرگ وەرگ وەرگ. ئەی کاکە تەلەفۆن لۆ ناگری؟ نازانین لە سێ سەد شەش هاتەوە؟ کورە کاکە. لۆ هات نێرە؟ کورە خەبەرش خۆشتان دەوێ. دەزانم سێ پێم برێ. ئەوە کارتەکە. تەماشاکە ناجع بووە. پیرۆزە، پیرۆزە. 76 مینەیە. زمان لەو دەکەی؟ الله أكبر، الله أكبر. کاکە بانجی دا، داخلێک لۆ مزگەفتێ. کورە عەیبە برام، بانجی چێ؟ ئەو بەس سەفی شەش بوو. یعنی داوەتمان دەکەی؟ داوەتان دەکەم، بڕ با بڕۆی. Why Kolaveri, Kolaveri, Kolaveri D? Maintain, please. Why this Kolaveri D? டிஸ்டன்ஸில் மூணு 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 colour white, white background, night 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 colour block. Kolaveri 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 D. Why this برام ولا حياتك. برام کوی؟ سەرچاوم. برام پەنجە خۆت بێ شەتان دێ دەدەم. پەنجەی خۆمت دێ؟ ئارێ وەڵا. بە قورعان گران لەسەرم ڕاستێ. هەر چەندی دەدەم؟ بە 25 زای دەفرۆشم. سەرخوت پێیە؟ ئا. Why this Kolaveri, Kolaveri, Kolaveri D? Maintain, please. Why this ئەرێ عەلی. خستەوە کوڕێکی دەوە. دم چای گوزای چیم نەکرەوە ڕام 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 ئەوە وەرە وەرە شتەکە لێرە کورە شتەکە کراتیم شتەکە شتەکە لێرە هاتمە جۆشم گۆڕم شتم پێیان گوت. شتەکە لێکوان هاتیم نە پێم نارێ بە قورعان لە مارێدا پێرم بووم گوتم با جۆشم گۆڕم بێمە ئێرانە. جەوی شە گۆڕی کوانە کورە؟ چۆکە زەنگ کۆبوو. وەرە نەڕۆی. کوچە بە کوچە سنە ماچ و موچە بە کوچە سنە جێ ماچ و موچە تەلاقی نادا کورە. السلام عليكم. عليكم السلام سەرچاو. ئەرێ ئێرە سەیدەلیە؟ نا علاقەتە نیشمە سەدەلیە بڕۆ بڕۆ هێندە. دکتۆر دکتۆر زوو بیگە بیگە بزانە علاج شنو خۆشە. شتۆ درێژ بۆ دێ. ئێستا ئێستا. چیتی چیتی دکتۆر جان؟ بەداخەوە. چ بوو دکتۆر لە خۆمان لۆرانم. حەز ناکەم ئەو قسەی بکەم بەڕاستی. ئایا چ بوو؟ حەیب لە بۆ نەخۆشەکەتان. دکتۆر چ بوو؟ نەخۆشەکەتان؟ ئێ؟ هیچ عەیبی نییە. هیچ عەیبی نییە لەوە مشۆشم دەکەی دکتۆر. لەگە وەزعی شۆپە نەدەینە ئێرانە. بیبۆرەکە خۆ بیبۆ پارەشم نایە. ئێستا شەمۆ. کوڕە دەی. نیچ کی بدەنێ. سادەی بەخۆی. السلام عليكم. عليكم السلام ورحمة دکتۆر الله. پێ باشی؟ بەخێر بێ کاک. حاڵت باشی؟ فەرمودانشە. زۆر سوپاس. دکتۆر وەڵای دەستم زۆر لە زیتی خواردە زۆر دێشیتم. لەبەر چ؟ وەڵای دنیا سەدارێ بەربیمەوە. چێ سەردارێ؟ ئارێ وەڵا. باش. علاجی کرمیە. کرمی چێ؟ لەگە کرمت دەبی لۆ بە سەردارێ دەکەوی. چێ دەدێ من؟ کلی مەیە. دەفمە بڕە دەردەی لەگە مێمنەکان بە سەردارێکەوە. لە خۆت لە دکتۆراتی. ئەمە کۆی؟ وەڵای باش دیمە. لۆ چ بووە؟ کابرا دەمێری تەلەفۆنی کرد گوتی مێردی دەکەم داخوازی واتێ. بۆ کامانەوە؟ ناوی جلشی لەبەر دەکرد. ڕاستاتیم بە خۆم جەو نییە. گۆرانش عاتفی بێکە. دڵپەتە ماتەم تێمەگرم برسیمە چاوەڕوانم دڵپەتە ماتەم تێمەگرم. بری بابا پیر. هۆستەنشی عەمەوە. دیسان عاشقەکان بوون بە فلیم. یەکەم جار دەستی پێکرد ئاخیرەکەی تەواو بوو. عاشقەکان مەبن بۆ کۆمکان جۆکەری فڕێت دەن. ئەگەر کارەبای ڕیسی کوژاوە وەرن مۆلیدەی دڵم پێکەن. پێویست بە بەنزین ناکا قەترەیەک وەفای تێکەن. خۆشەویستم بەجێ هێشتم عەلی. قسەکانت گەلک جوانە بەس کەس نیە لەناو دەوتدا. زۆر ناڕۆمانسی تۆ لەمانەی عەشق نازانی. ڕا قورس زۆر قورداتی مەرێوە. تخوا تخوا یعنی بەچەند دێری؟ چەند ملت هەیە؟ یەک. ئێدمادەم دوور کە قەرتکەویش بشکێنە دەی. ئەدەبسز؟ فارکە فارکە. ئەوە ماوە چەند؟ وەڵا ماوە هەشت. مەسکورەکە لەک ناخۆشە؟ ئەنێستان بە بیر دێتەوە بە قورعان. ڕا تەلەفۆنێک کەشکام کەم بێم وازم لێبینە. ڕقم حەفت گەلێک جوانە. وەڵا وێ ڕقم حەفتی کریستیانە زۆر جوانە. مێردی دەکەی؟ باش باش. ڕاو ڕاو شتەکە. ئەرێ وەرە علاقەت پێ نادەم. دەمە کاکە بینە. وەرە زامەکانم دێتە خوارێ. کورە مەخۆ کاکە مەخۆ. دڵم مێردی دەکا وەرە. کورە مەخۆ کاکە. شتی وانیە. کورە مەخۆ. زای چی ئێستا؟ ئەگەر نەڕۆیشت بە قەت نەمدێژ بڕۆ. بەس ڕاتی فڕێ مەرێوە. سەکەی بکە. بەسە کورە خەوی مەخۆ دەی چ نییە؟ ڕقم نە چ بخۆم با قورعان بەس دەستم برن کەم 100 کەس مەمنونە. وەڵا هەیە. وەنیە؟ ئەرەوی ڕۆژێنیە 50 کەس مزاڕیان کرد یان گوت حەمە قلیمیە. کورە خەوی بێ مەخۆ نا هیچ نییە. بەس کورە بریا بەجێ نێژگام گەلە خۆش بوو. ئەرێ و خاینە چەند کیلۆ بوو؟ کورە کیلۆ چ کاکە؟ کورە تێشم لێک چوو بە قورعان مەخسەرم چەند مەتر بوو؟ 600 مەترە. دیارە 600 مەتر. مەترەکان کە لە ڕێ هێشتا نات. ئەمە دەیشم بێت مەتە خاکەناسی دەگرمەوە. باش دێمە باش عایە. باشە باش. وەستا چاوەکە مەتا وانە 50 کیلۆ بلۆکمان لۆ بینە باشە؟ دەستە چاو. چیەوە کاکە؟ چ بووە؟ هاتی چێن دەبێت تو؟ چیە مەسەلەکە؟ وەستا باقی شتۆ عمل نەبوو من هینایە. عملیە چ کاکە چ؟ ئەتۆ هاتی بۆ چ بووە مەسەلە؟ هاتی چێن دەبێەوە؟ ئاخە چ بووە ئێستا؟ بۆ چ نەبووە؟ وەرە بزان بە ڕۆژان چەند دەبێت کۆنا؟ بە چەند ئیش دەکەی؟ وەڵا ئەم ڕۆژ 25 هەزار وەردەگرم. 25 هەزار؟ 25 هەزار. یاڵا زوو. یاڵا. ئەمن ئیشی بفرۆشم نەکرد تو ئیش ناکەم. زوو لێ ڕاوە بەسە دەی؟ باش. کا عەمەی برادەرم. عەمەی برادەرە چێ کاکە؟ کورە تازە لێ قسەم لەگەڵ کرێ من. ئەدی عەمەلە نەبوو؟ کورە عەمەلە چ بابا؟ بەر بابا 25 هەزارم دایە. کورە 25 هەزار چ دایتێ بابا؟ ئەو برادەری من هات بسەرداری ئەم کاتە. ناوێ 25 هەزارە بە زایع بڕوا. بڕۆ بشتۆ زوو. ئەتوو لەناو دڵی خۆمدا شاردیتەوە. ئێ باشە من دڵی تو بم میزم بێ چ بکەم؟ کو بچمەوە دەستی؟ برم دڵی خۆتم دێ دەستمەوە دەستی و دێمەوە؟ نابێ. دەنگم خۆشە بەڕای تو؟ دەنگت وەڵای زۆر بە پیرەمێردێش دەستن هەمجار لە تەلەفزیۆنی حەیرانی دەبن. مەگریە ما مەگریە عەیبە عەیبە پیاو کو دەی بگریەتن عەیبە برام. عەمرت نەمینێرێ وەڵا سینگڵێکی خۆڕیی قورتارم کردی. جوون مەدە ڕاوە ڕا ئەتو چ ئەو شتانە لۆم باس دەکەی باسی بلیاردی لۆم کە باسی کۆنکانی لۆم کە ئێستا من 81 م دانا ئەتو لاش من بی چەندی دادەنێی. قوزا قورتی دادەنێم. نەتزانی دەستت مرد. ئێوەیان نا. وەڵای بەس لاعیب نی باشە دەشترێ دەنگم خۆشە وەڵای دەرێ دەنگی تاپی بلیاردە ڕمبەی دێتە ناو گوێ مرد نەمینەرێ وەڵا ئێ کاکەم single و مەشتانە نازانم تازە قلم دروست کردیە. ئەرێ برام ئەو جلچی کوردی نییە؟ نا وەڵا نییە جەرگم. مادەم با تیشێرتەکی بم. بابا حەیات. برام لەوەی سپیت هەیە؟ ئەدی ئەو چیە برامەوە؟ نامەوێ. جلکە حیزانە. ئەدی برامەوە؟ دەست خۆش لەوەی عەینەن زەردم هەیە بەس قەمیس. مەمنون. ئەدی ئەوە؟ دەست خۆش عەینەن ڕەنگم هەیە بەخوای لەبارەی. ئەوە هایتم لەبارەی دەست خۆش بێ. ئەدی ئەوە برام؟ دەست خۆش عەینەن ڕەنگم هەیە لەبارەی. مەمنون. ئەدی ئەوە؟ ئەم قۆڵ کورتی لەبەر ناکەم. ئەدی ئەوە چیە؟ دەتە خێر دەقە. ئەوە چ مارکەکەوە؟ بە قورئان عەینەن لەو مارکەم هەیە. قۆڕەکەی بەس ئەستە پیکەی پێ ڕاکێشی. فەرموو. قەشمەر چەند جار گوتم بەدەستە ڕاستە عەیب بکە. فەرموو. زەک ماگەتە گەورەم بینمە ژۆرێ؟ بڕۆ بینە. ژۆرێ خەی خواریانەوە سەیدی هات چەکەوە. هەستە هەستە وەرە ئێرە هەستە یەکی دانیشتیە وەرە ئێرە ئەوجا دەم چاوێک و دەی دەی کار پێ بزان چ کردی دەی. دەتەوێ بە ئاسانی کەشف بکەم هەم قەلبم بسوتێنن بە چەقوی هەم قەلبم بشکێنن بە گولەی ئەم قسەی ناکەم. عەلی چ کردی چ بێ دەی. 2007 چوم پاکەتێکی سیم دزی 2008 چوم شەش سێت ڤانتام دزی 2009. وەرە داخە وەرە ئێرە داشە ئەوانە وەرە داشە دەی یالا. کاکە عەلی ئەتوو بڕۆ جارێ برێ و چایچەی ئەو نسکافێ بینی بزان چی یان باشە باش بێ. ئەو هات ئەو هات بەرە بام وەرە. ئێ وەڵا دەست خۆش بێ. وەرە لەو باس کردی. چوومە مارەچی ئێ. دزیم کرد هەندێک ئەشیای لێ بوو ئێ. مۆبایلەکم دزی بە زۆر پەشیمان بوومەوە زۆر زۆر پەشیمان بوومەوە. پەشیمان بیەوە؟ بەڵێ پەشیمان بوومەوە کەس بۆ لە بۆ یەک شتی بچی دزی بکاتن گەڕامەوە لاپتۆپەشم دزی. لاپتۆپشی دزی. بەڵێ. لۆ پیاو نابی کوری ها لۆ چم داری عەلەوی کاس پێشی ناکەی. ئەمە دزی لەگەر خیلم تێکەر بووە ناتانم دزی تەرکەم ڕۆژە سێ پاکەت دزی دەکێشم. ڕۆژە سێ پاکەت دزی وەرە بێرێ وەڵا قەت مەرەرە وەڵا ها لۆ پیاو نابی بەسە نادەمە بەر گولان کا دەمانچە دەمانچە چلیان. ئەوە دەمانچەکە دەم چاوم لە دەمانچەی تو نییە ئەم چەند سارە بە عەرەق و نیچوانی خۆم دزی دەکەم ئەوە دەمانچەکە. عەرەق و نیچوانی خۆت عەلی وەرە کورە ئەو قەشمەرە فەلاقێ دەی. سەیدی. فەلاقێکە خۆڕی. هەستە هەستە کورە. سس. چیەوە؟ ئەوە جزدانی چایەچەکەی هەرەی سەدانێ لۆ خۆت بی. ئای ئەو جزدانت کو دزی؟ کورە خۆ ڕێ بڕۆ چاردە ڕۆژ ئەدا بکە چاردە ڕۆژ بێ ڕاوە. ئەی لێ. ماچکە دە ماچکە. تەماشا تەماشا کە پاری دایتەوە کاکۆ تۆ ڕێ دەست ناکاتێ دەی بکە ماوەڵەکەم بزانم چی هەیە. حەیرانی بم دڵەکەم زۆر زۆرم خۆش دەوێ. ئەرێ وەڵا وا پارم دایتەوە بۆ وەختێ چ خۆشە. مام جەمال ئەو قەردە لۆ ناینەوە کاکە مام جەمال وەڵاهی مام عوسمان مێشکی سەری بژن بە قورعان. ئەی بێ کەلک ئەرێ وەڵا. میزەکم دێ برا ناداتە برای. وەلا کورەتی وەلا بابتم کورە بچکاتی لێمە. باوەڕ قەوم لۆ خەزن کە کورە. چ بنووسم؟ بە ناوی عەبدولباقی خەزن کە. خۆڕیەر واللە بە کەل چیز نایە ئەو بەرنامە لە ڕەش کردوە کورە. بابە ئەگەر ئەمن بەڕەقەم خەسم کرد نەچی بەرنامەم ڕەش کرد تو ئێستا لە شتەرکی ئەپڵی بوو کا ڕەشم کردەوە وەڵا وەش خۆتی. برا خۆ سەر خۆت هاتیم هەموو لە ڕەش کردیمەوە. کورە مێشکم پڕ بوو بە قورعان یەک سەعاتە دەخیلم باندەک ئیسراحەت کەم. ئەو بە حیساب دەخیل نەزەکەی وەڵا تاسە هاتیم ئەو کچە جوانەی. ئەو تەعلیقت لێدا؟ ئالۆ. وەقلی برادەر مە کاکە لۆ تەعلیق لێدەی؟ وەڵا نەمزانی. ئەمن لە فەرۆش پارێزم بەمنی گوتێ لە ئیشێم ئاگات لێ بیت. ببورە وەڵا نەمزانی. خۆ داوا لێبوردنیش نییە بە قورعان. اسمی گەلێک جوانە گەلێک بە قورعان دەرێ کم کارە دەشە دەرێ ئەسپە گەوادێ. گولۆنی مایمە بەزان جێ بێ وەلە بۆی قلی برادەر مەم ناتەم تەعلیق لێ ناتەم تەمەشاش کەم بەخۆت. زۆر جوانە زۆر. بڕۆن بەدوو کەوی؟